شاخی گۆیشە بە تەنها ناوێک نییە وەکو ناویشی ئاسایی شوێنێک جێگایەکی تر. ئەم ناوە بەشێکە لە تەریخی شعر و ئەدەبیاتی کوردی. هیچ شاعیرێکی گەورەی کورد نییە کە لە پاڵۆشەی سلێمانیە ناوی گۆیشەی بەکارمەهێنێ. حتا یەکێکیان ئەڵێ کە ڕووەکەی تەشاخی گۆیشەوە نواڕی نەخشی پەروەردگاری تیاداری. یعنی ئەمە بەم تاریقەیە بەشێکە لە تەریخی شعر و ئەدەبی ئێمە. داستانی ئەسمڕ و گۆیشە یەکێکە لە داستانی تێکشکاندنی هەموو سوپای دڕندەی بەعس لە دوای ڕاپەڕینی ساڵی 1991 کە گەڕایەوە لەو بناری گۆیشەیە. یعنی ئەمەش وەکو بەدەر لە ڕەمزێکی شعری و ئەدەبی وەکو ڕەمزێکی شۆڕش وەکو ڕەمزی شۆڕش لە وڵاتی ئێمەیە. بەدەر لەمە ئێمە سروشتی شارەکەمان وایە ڕێژەیەکی زۆر خەڵکی هەژاری تیە. ئەم خەڵکە هەژارە لە ڕابردووە لەو بناری گۆیشەیە سەیرانیانەکە. يعني تو استا اگر گویجه تی پرینی من خلقی شهر باجیرم تا چی تا حدودی ایران لا شهر باجیرم بجوری به باخو فیلا تلبن کراوا نگون نشین یا گتوانه دو چوار سر مارو دو بزنی تیا بخیو بکا نک گشتیار گتوانه سیبری داری کی دست کوی چاکی تیا لبنه خلق تنها پنایی ما بو بو گشت بو سیران بو اوی دلی من علاقانی خوش بکا کل نبونیا اتوانی بیان با تا ام جیگایا اما لاینی کی یعنی تو بروانه هەموو ساڵێک دە سەڵاتی ئەم شارە سڵتەی ئەم منتیقەیە ئاهەنگی نەورۆز ئاهەنگە سەرەکیەکەی لەم بناری گۆیژەیە ئاکاتەوە. ساڵێکی تری باتەکوێ؟ یعنی گۆیژە ناسنامەی سلێمانیە وەکو تاجی ئەم شارە. باشە، شاخی گۆیژە مولکی کێ؟ ئایا کۆمپانیاکی حیزبیە توانێ بەکاری بێنە بۆ پرۆژەیەکی نوشتە جێبوون؟ ئەزانی ئێمە من تەمەناکەم لەم مەرحەلەیە بەجۆرێک قسە لەسەر ئەم بابەتە بکەین کە قسە بۆ مێژوو بکەین، قسە بۆ تاریخ بکەین. کۆمەڵی خەڵک بخینە بەردەم بەرپرسیارەتی مێژوویەوە. یعنی من لێرە نمونە لەسەر چەند حیزبێک و دەسەڵاتدارەکان هێنمەوە و بە دەسەڵاتدارەکانی بزوتنەوەی گۆڕان دەست پێ دەکەم. محافظی ئەم شارە دکتۆر هەڤاڵ ئەبوبەکرە لە پشکی بزوتنەوەی گۆڕانە، مامۆستای زانکۆیە، دکتۆرای لە ئەدەبیات و شیعر و زمانی کوردیە. ئەم پارێزگارە نابێ لێرە یا بێدەنگ بێ. لێرە یا بێدەنگ بێ مێژوو بە جوانی لەسەری نانووسێ. دڵنیا بێ حەزەکەم یەکەم کەس ئەم پەیامم بە بەڕێز پارێزگاری ئەم شارە بگا. دوو، پیاوێک هەیە ئێستا کە زۆرترین ترێندی هەیە لە سۆسیال میدیا و لە موجتەمەعی ئێمەیە و لەم سنوورەیە گەورەترین دەسەڵاتی هەیە ناوی بافێڵ تاڵەبان. من پەیامێکی بۆ نێرم بە دوو ئاراستە. ئاراستەی یەکەمیان، من یەکێک بووم لەو قەڵەمە ڕەخنەییانەی کە لە ڕابردووە دەیان ڕەخنەی جۆرە و جۆرم لە خوا لێ خۆشبوو زێناوی مام جەلال کردووە. یەک جار قەڵەمەکەم بۆ ڕەخنەیەک لەسەر هێرۆخان بەکارنێناوە بۆ خۆ دەنگی یەکەمی مەکتەبی سیاسی یەکێتی بوو، خۆ دەسەڵاتی یەکەمی ناوی یەکێتی بوو لە ساڵانی ڕابردووە. لەبەر یەک نقطە، لەبەر ئەوەی پارێزگاری لە جوانیەکانی ئەم سلێمانیە ئەکرد. زۆر جار هێرۆخانیان تۆمەتبارە کرد بەوەی ئەیان و سلێمانی چێتیەکە کە من زۆرم پێخۆش. هەرگیز ڕۆژێک لە ڕۆژان نەک من، یعنی ئەگەر بە بەرفراوانی بگەیتە بتپچیتەوە ناو جەدەلی ڕەخنەیی لە موجتەمەعی ئێمەیە، کەمترین ڕەخنە لەو خاتوونە بەڕێزە گیرە لەبەرەوەی حورمەتی ئەم شارەیە گرت. لەگەڵ شکانی چڵی درەختێکی ئەم شارەیە ئازاری پێگەیشت. ئەمە دوو، و بۆ تاریخ یەکێک لەو حیزبانەی کە ئێستا خۆی بە حیزبی باڵادەستی ئۆپۆزیسیۆن نەزانێت لەم کوردستانە خۆ حەزەکەم ئەو پەیامەشیان بگێنم بۆ ئەوی خەڵک پێی بگات کە جوڵانەوەی نەوەی نوێ خۆی بە حیزبێکی ئۆپۆزیسیۆن نەزانێ. ئەمە سێم حیزبیانە باسی یەکەم بۆ مێژوو، یەکەم کەوتکە شۆفڵ لەو شاقی گۆیژەیە بۆ گوندی ئەڵمانی شاسوەر عەبدولواحید نەیتە. ئێستا ئێمە دەرفەتێکمان لە بەردەسایە. پارێزگاری ئەم شارەمان هەیە، حاکمڕانی ئەم سنوورەمان هەیە، دکتۆر هەڤاڵ ئەبوبەکرمان هەیە لەگەڵ بەڕێز بافێڵ تاڵەبانی. کورت و موختەسەر ئەمانە نێنە سەرخەت ڕێ لەم دەستدرێژی کردنە ناگیرێ. ئەمانە نێنە سەرخەت ڕێ لەم تەعەددایە ناگیرێ کە لە تەریخ و خەڵکی ئەم شارە ئاکرێ.